یەکێتی و پارتی بەدرێژای 27 ساڵی ڕابردوو حکومەتیان بەڕێوەبردووە. ئەنجامەکە و باردۆخەیە کە ئێستا هاوڵاتیانی تێدا دەژین بەهۆی بێپلانی ئەم دوو حیزبە لە بەڕێوەبردنی هەرێمدا. ئێستا هەموو سەرچاوە داراییەکان تەنها کەرتی نەوتە کە بەو هۆیەوە لە بری خۆشگوزەرانی دایان قەیرانی سیاسی و ئابووری بۆ هاوڵاتیان دروست کردووە. جگەل لەوە بووەتە هۆی ئەوەی کەرتەکانی کوشتوکاڵ و پیشەسازی و گەشت و گوزار فەرامۆش بکرێن. ئەوەش هەرێمی خستۆتە بەر هەڕەشەی داتەپینی ئابووری. مامۆستایەکی زانکۆش دەڵێت حکومەتی هەرێم بە پشتگوێخستنی سێکتەرەکانی تر لە پێناو نەوت هەڵەیەکی ستراتیژی گەورەی کرد تا چەند ساڵێکی تر باجی ئەو هەڵەیە دەدات. هەرێمی کوردستان لەوە تێکە ئیستقراری کردو تەوا ئەمە ساڵانی ژی زۆر هەرێمی کوردستان لە بەشەڕی ناوخۆ لە ئیستقراردا نەبوو. پاش ئەوەی کە ئیستقراری کرد دیارە ئەولەویاتی کاری بووە کەرتی نەوت کە ساڵانیشی زۆر برەوی بەو کەرتەدا تا ڕادێش ئەو کەرتە هات بۆ سەرخەت. بەڵام ئەو کەرتە تووشی نەهامێتێشی زۆر بیان تووشی ڕکودێشی زۆر بوو کە وای کرد کە فعلن داهاتەکانی هەرێمی کوردستان واتە بەشەبووجەی هەرێمی کوردستان بکەوێتە ژێر هەڕەشەیەکی زۆر گەورە. بۆیە بەڕاستی دەبێت حکوومەت لە کەرەتی ئەو جارێک کە حکوومەت دابمەزرێ ینی حکوومەتی نوێی هەرێمی کوردستانی ئەو جارێ پاش هەڵبژاردن پێویستە ئەولەویاتی گرنگی خۆی بە کەرتەکان ڕابگەینێ. کەرتی نەوت بابەتێکی گرنگە بەڵام لەگەڵ کەرتینەوە دەبێت کەرتی کوشتوکاڵ یان کەرتی گەشت و گوژار یان هەر کەرتێشکە کە حکوومەت بزانی کە گرنگە بۆ داهاتی هەرێمی کوردستان بیکاتێ ئەولەویاتی ئیشی خۆی بۆی سەرچاوەیەکی گرنگی داهات بێت لە هەرێمی کوردستان چونکە نەوە تا ڕادەیەشی زۆر سپشتی پێ نابەسێت چونکە هەڵبەزینی دابەزینی زۆر زۆری پێویە و بێزگەلەوەش مەربوطە بە سیاساتی نێودەوڵەتی بێزگەلەوە مەربوطە ئێمە بە سیاسەتی نەوتی حکوومەتی فدرال. بە بۆچوونی شارەزایان لە هەرێمی کوردستان شتێک نییە بە ناوی سیاسەتی ئابووری ئەوەی کە هەیە کڕین و فرۆشتنی نەوتە هیچی تر نییە. کۆمەڵی ئیسلامی کوردستانیش لە بڕگەی سێمی کارنامەی لیستی 194 ڕایدەگەیەنێت کار دەکەن بۆ هەمە چەشنکردنی سەرچاوەکانی داهاتی هەرێمی کوردستان بە شێوەیەک تەنها پشت بە داهاتی کەرتی نەوت نەبەسترێت. ئێستا لە قەیرانی داراین دەبێت بیر لە بەدیل بکەینەوە. بۆ نمونە لە پاڵ سەرچاوی داهاتی نەوت بیر لە بەدیلی تر بکەینەوە بۆەوەی کە نەوت دابەزی ئێمە نەکەوینە ناو قەیرانێکی قوڵی وا کە نەتوانین هەستینەوە. وەکو کۆمەڵی ئیسلامی پرۆژه یاسامان هەیە بۆ بەهێزکردنی سەرچاوەکانی داهات. بەمەش پرۆژه یاسایی وا پێشکەش دەکەین کەوا هەموو جومگەکانی ئەم کوردستانە هەموو کلێنەکانی ئەم کوردستانە وای لێ بکەین ببێتە سەرچاوێکی باشی داهات بۆی خەڵکی لە سایدا بحەسێتەوە. لە دوای ڕوخانی ڕژەمی سەددام حکوومەتی هەرێم پشتی لە کەرتی کوشتوکاڵ و پیشەسازی کرد لە پێناو نەوت. ئەمەش وای کرد ئەو دوو کەرتە پاشەکشەی زۆر بکەن نەوتەکەش نەیتوانی لە ڕووی داهات جێگەیان بگرێتەوە بەتایبەتی لەم چەند ساڵی دوای کە نرخەکەی دابەزی. بەڵام لەگەڵ دەستبەکاربوونی عەبدولستار مەجید لە وەزارەتی کوشتوکاڵ سێکتەری کوشتوکاڵ بەرەوپێشچوونی بەرچاوی بەخۆ بینی تا ئەو ئاستەی بەشێک لە بەرهەمەکان وەکو تەماتە و پەتاتە و هەنار و هەنگوین هەناردەی دەرەوە کرا. ولی سلیم کانال یاسمانی پیام هولیر.